سڵاوی خوای گەورەتان لێبێ قوتابیانی خۆشەویست. بەردەوام دەبن لە پێشکەشکردنی وانەکانی فیزیای پۆلی 12. بۆ ئەمڕۆش وانەیەکی دیکە پێشکەش دەکەین لە بەشی چوارەم، بەندی چواری دوو، بە ناوی توندی دەنگ و زرنگانەوە. دوو بابەت لێرە باس دەکەین، توندی دەنگ و بابەتی پێداچوونەوەی کۆتایی ئەو بەندەی باسی زرنگانەوەیە. بە شێوەیەکی گشتی گوتمان باسی توندی شەپۆڵ دەکەین، دەنگ شەپۆڵە. جا بە شێوەیەکی گشتی دەڵێن توندی شەپۆڵەکان هێماکەی ئایا توندی شەپۆڵ دەکاتە توانای شەپۆڵ لەسەر ڕووبەر. کەواتە پێویستە تواناش بناسێنین، بزانین توانای شەپۆڵ چییە. جا مادام بەشەکەمان دەنگە، لەسەر شەپۆڵی دەنگ وەسفەکان دەکەین. توانا هێماکەی P یە. توانا پێشتر لە بابەتی میکانیک، لە بابەتی کارەبایەت دەمانگوت توانا دەکاتە وزەی تێپەڕبوو لە یەکەی کاتدا. توانا چییە؟ وزەی تێپەڕبووە لە یەکەی کاتدا، یان توان بلێن تێکرای کاتی تێپەڕبوونی وزەیە، هیچ فەرقی نییە چ بلێن وزەی تێپەڕبووە لە یەکەی کاتدا، چ بلێن تێکرای کاتی تێپەڕبوونی وزەیە. جا ئێستا کە توندی دەنگ وەسف دەکەین، لەگەڵ توانایەکەش لەگەڵ وەسف دەکەین. توندی دەنگ دەکاتە تێکرای کات تێپەڕبوونی وزە، تێکرای کات تێپەڕبوونی وزە کە بەستووین دەکەوێتە سەر ڕووبەرێکی دیاریکراو. جا دەمانگوت کە دەنگ بڵاو دەبێتەوە، چۆن بڵاو دەبێتەوە؟ سەرچاوەیەکی دەنگ کە ڕسم دەکەین، ئەو دەنگانە بە شێوەی بەرەی شەپۆڵی گۆیی بە هەموو ئاراستەیەک بڵاو دەبێتەوە. ئەها لەو کاتی لە بڵاوبوونەوەی شەپۆڵی دەنگە دەستەواژانەمان دەگوت بە شێوەی بەرەی شەپۆڵی گۆیی. کەواتە لێرە ئەو ڕووبەرە ڕووبەری گۆیە. ڕووبەری گۆ یاساکەی چییە؟ چوار پای R دووجا. کەواتە هەر کاتێک ها توندی دەنگ دەکاتە توانا، ئەگەر ڕووبەرەکەمان بە ئازینە ناتێ، چوار پای R دووجا. ئەو ڕووبەرە چی پێ دەڵێن؟ پێی دەڵێن ڕووبەری ها ڕووبەری ئەو ناوەندەی کە شەپۆڵەکەی پێدا تێپەڕ دەبێتن، ڕووبەری ئەو ناوەندەی کە شەپۆڵەکەی پێدا تێپەڕ دەبێتن. ئەدی ئەو R ە چیە؟ دووری لە سەرچاوەکەوە. باشە لۆ دووری سەرچاوەکە ناوی لێدەنین R؟ بۆ نمونە ئەگەر گوێگرێکمان ئەلێرانە بێتن، بزان دەنگکە بە شێوەی بەرەی شەپۆڵی گۆی بڵاو دەبێتەوە. بەرەی شەپۆلەکە گوتمان بە شێوەی بازنەی هاوچەق، هەموو بە شێوەی بازنە بازنە دەکەین هەمان چەقیان هەبێتن. ئایا ئەو گوێگرە چەند دوورە لە سەرچاوەکەی؟ بەقەدەر نیوە تیرەی ئەو بازنەی دوورە. کەواتە لەبەراندێ دووری خاڵەکە لە سەرچاوەکە ناوی دەنێین R. ئەو گوێگرە کامە دەنگی دەبیستێتن؟ ئەو شەپۆڵە دەنگیانە دەبیستێتن. چۆن دەینوێنی شەپۆڵە دەنگیەکان؟ بە تیشک. تیشک چ بوو؟ ڕاستەهێڵێک بوو، تیراسەکی لەسەر بوو، ئاراستەی شەپۆڵی دەنواند کە پێشتر لە وانەکانی پێشووتر باسمان کردیا. ئەدی لۆ لە پێناسەکەی دەرێن بە شێوەیەکی ستوون دەکەوێتە سەر ڕووبەرەکەی، بە ستوونی دەکەوێتە سەر ڕووبەرێکی دیاریکراو. دەمانگوت لە هەر کاتێک لە کاتەکاندا بەرەی شەپۆڵەکان لەگەڵ ئاراستەی شەپۆڵی ئەستوونن. ئەها ئاراستەی شەپۆڵ ستوونە لەسەر بەرەی شەپۆڵەکان. جا ئەدی چۆن لێم تێکەڵاو نابیتن ئەو ئایا زەری بارنەگۆڕینە یان تەزووە یان توندی شەپۆڵەکانە؟ بەپێی یاساکەی لە یەک یاسای پێکەوە نایەن. بەپێی یاساکەی ئەگەر یاسایەکەمان بینی یاساکانی زەری بارنەگۆڕین بوو، ئەوە دەرێن ئەو ئایا لێرە زەری بارنەگۆڕین دەنوێتن. ئەگەر یاسایەکمان دیت یاسای کارەبا یاد بوو، باسی تەزووی کارەبای بوو، ئەو ئایا لەوێدا تەزووی کارەبای دەنوێتن. بەڵام ئەگە یاساکانی توندی دەنگمان دیت، ئەوە لێرەدا توندی دەنگ دەنوێنیتن. ئەگەر لە وەزاری کەلۆ دێتەوە، دەرێ لەو یاسایدا بۆ ئایا دەڵێن چێ، کەواتە یاساکە لە بۆ دیاری دەکاتن. ئەدی بزان یەکەی پێوانە چییە؟ بزانە توانا بەوات دەپیرێتن، ئەوە پێ دەڵێن توانای شەپۆڵ. شەپۆڵەکەشمان باسی شەپۆڵی دەنگ دەکەین، بە یەکەی وات، وات یعنی W دەپیرێتن. کەواتە توانا بە وات دەپیرێتن، ڕووبەر بە مەتر دووجا. کەواتە یەکەی پێوانەی توندی دەنگ وات لەسەر مەتر دووجایە. و توندی دەنگ لەسەر چی بەندە؟ لە یاساوە دیارە توندی دەنگ بەندە لەسەر، توندی دەنگ بەندە لەسەر. ئەو هۆکارانە، هۆکارەکەمان چییە؟ توانای دەنگەکە، توانای دەنگ کە هێماکەی پێ و ڕاستەوانەیە. توانا چۆن دەگۆڕێتن هەتا وزەی سەرچاوەی شەپۆڵەکە زیاتر بیت توانای شەپۆڵەکە زیاتر دەبیتن کەواتە زۆر ئاساییە بڵێن توندی دەنگ بەندە لەسەر چ وزەی شەپۆڵی دەنگ کە هێماکەی ئیە و ڕاستەوانەیە. کەواتە چ بلێن لەسەر توانای دەنگ بەندە چ بلێن لەسەر وزەی دەنگ بەندە هیچ فەرقی نییە ڕاستەوانەیە. تاوەکو تاوەکو ئەو وزەیە کە درێتە دەنگە ژێیەکان کەم بی ها وزەکی کەم دەنگمە دەنگە ژێیەکانم توندی دەنگەکەی من کەمە بەڵام ئەگەر وزەیەکی زۆر بدەمە دەنگە ژێیەکانم وزەکەی زیاتر کەم توندی دەنگەکەی من زیاد دەکاتن. کەواتە کە وزەی دەنگ زیاد کەین توانای دەنگ زیاد دەبی کە توانای دەنگ زیاد بوو توندی شەپۆڵی دەنگ زیاد دەبی پەیوەندیان ڕاستەوانەیە. دووەم هۆکار کە لەسەری بەندە بەندە چیە؟ ڕووبەری ناوەندەی کە شەپۆلەکەی پیا تێپەڕ دەبێتن ڕووبەری ئەو ناوەندەی کە شەپۆڵی دەنگی پێدا تێپەڕ دەبێت. هێماکەی A پێچەوانەیە پێچەوانەیە بزان لەگەڵ ڕووبەری ناوەندەکەی پێچەوانەیە لە ژێرەوە. تاوەکو گوێگرەکە لە سەرچاوەکەی دوور بی دیسان توندی دەنگ دەگۆڕێتن کەم دەکاتن کەواتە ئەگەر ڕووبەرەکەی بشچێنین دەتوانین ئەوهاش وەسف بکەین برێین لەگەڵ دووری ها دووری بەندە لەسەر چ دووری لەگەڵ دووجای دووجای دووری لە سەرچاوە لە سەرچاوە پێچەوانەیە کاتە توندی دەنگ دەگۆڕێت بە گۆڕانی چ دووجای دووری لە سەرچاوەکە لەگەڵ دووجای دووری لە سەرچاوەکەوە پێچەوانەیە کە دووجای دووری لە سەرچاوەکە هێماکە چییە R دووجا لەگەڵی پێچەوانەیە. تاوەکو دەنگ لە سەرچاوەکەی دوورکەوتەوە توندیەکەی کەم دەکاتن لۆ چونکە دووریەکە زیاد دەکاتن چونکە ئەو وزەیە بزان لێرە بەسەر ڕووبەرێکی کەمدا دابەش بووە بەڵام کە گوێگرێک لەی خاڵە دابیتن بەسەر ڕووبەرێکی زیاتردا دابەش بووە ئەگەر گوێگرەکەمان بێتە ئەو خاڵێ بزانە دەنگەکە بەسەر ڕووبەرێکی زیاتردا دابەش دەبی کە گوێگرەکەمان تێکوانە بزان دەنگەکە بەسەر ڕووبەرێکی فراوانتردا دابەش دەبی کەواتە وزەی دەنگ ناگۆڕێ بەڵام کە لە سەرچاوەکەی دوور دەکەینەوە ئەو وزەیە بەسەر ڕووبەرێکی فراوانتردا دابەش دەبیتن کەواتە توندیەکەی کەم دەبێتەوە. وەکو پێشتر کە لە یاسای کێشکردنی گشتیش باسمان کرد ئێستا ئەمە ئەو پەیوەند بیکەنە پەیوەندی دەرێن توندی دەنگ توندی دەنگ پێچەوانەیە لەگەڵ چ؟ لەگەڵ دووجای دووری، توندی دەنگ پێچەوانەیە لەگەڵ ئەو بڕەی. ئەگەر بە یەک هێما بیخونەوە بەو بڕەی دەڵێن چ؟ هەڵگەڕاوەی دووجای دووری ئەها لەگەڵ ئەو بڕەی ڕاستەوانەیە کەواتە بڵێن چ؟ ڕاستەوانەیە ڕاستەوانەیە لەگەڵ ئەو بڕەی ئەو بڕە ناوی چییە؟ هەڵگەڕاوەی دووجای دووری. کەواتە هیچ فەرقی نییە چ بلێن توندی دەنگ پێچەوانەیە لەگەڵ دووجای دووری ئەها پێچەوانەیە لەگەڵ دووجای دووری یان برێن ڕاستەوانەیە لەگەڵ ئەو بڕەی لەگەڵ هەڵگەڕاوەی دووجای دووری قوتابی خۆشەویست هەر بڕێک لە ژێر یەکی بی پێی دەرێن هەڵگەڕاوە هەڵگەڕاوەی دووجای دووری و توندی دەنگەکەش هۆکارەشکەشمان هەیە کار دەکاتە سەر توندی دەنگ ڕووبەری ڕووبەری تەنە تەنە لەراوەکە لەگەڵ ڕووبەری تەنە لەراوەکە ئەی ڕاستەوانەیە. ئەوە چییە مامۆستا؟ لەلایەکی دەرێی لەگەڵ ڕووبەری پێچەوانەیە لایەکی دەرێ ڕاستەوانەیە. دوو ڕووبەری جیاوازە قوتابی خۆشەویست. ئەو ڕووبەرە ڕووبەری ئەو ناوەندەیە کە شەپۆڵەکەی پیا تێپەڕ دەبیتن. ڕووبەری ئەو ناوەندەی کە شەپۆلەکەی دەگوازێتەوە لەگەڵ ئەوی پێچەوانەیە، بەڵام کە تەنێک دەلەرێتەوە ئایا ئەو تەنە ئەو تەنە ڕووبەرێکی کەم دەلەریتەوە یان ڕووبەرێکی زۆر دەلەرێتەوە؟ بۆ نموونە بۆ نمونە ئەگەر دەفەیەکی بچووک بچووک بینین لێی بدەین دەنگەکی لێوە دەرەچی توندیەکەی کەمە بەڵام ئەگەر دەفەیەکی گەورە بینین کە لێی دەدەین توندی دەنگەکی زۆر لێوە دەرەچێتن زیاتر لێوە دەچی لۆ ڕووبەرەکی زیاتر دەلێرتەوە دەنگی پیاوێک لە دەنگی منداڵێک توندیەکەی زیاترە هۆکارەکە چیە؟ چونکە ڕووبەری تەنە لێراوەکە دەنگە ژێیەکانی پیاوێک. زیاترە، زیاتر دەلێرێتەوە، ڕووبەرەکەی زیاترە، بەڵام مندارێک قوڕگی واتە دەنگە ژێیەکانی کەمترە، ڕووبەرەکەی کەمترە، کەواتە کەمتر دەلێرێتەوە، کەواتە ئەو ڕووبەرە ڕووبەری تەنە لێراوەکەیە لەگەڵ ئەوەی ڕاستەوانەیە. هەر لە ژیانی ڕۆژانە هیتمان گیتاڕەکی بینین پەیکەرەکەی پەیکەرەکەی ئەگە پێوە بیتن ئەوە توندی دەنگی گیتارەکەی زیاتر دەبی هۆکارەکە چیە لەبەر ئەوەی ڕووبەرێکی زیاتر هەوای ناو گیتارەکەش دەلێرتەوە ژێیەکانیش دەلێرتەوە پەیکەری گیتارەکەش دەلێرتەوە کەواتە ڕووبەری تەنەلەراوەکەی زۆر دەبی توندی ئەو دەنگەی لە گیتارەکەی دەرەچی زیاتر دەبیتن. گوتمان توندی دەنگ لەگەڵ دووجای دووری پێچەوانەیە هەر کاتێک دەنگەکی دەردەکەی کاتێک کە دەنگەکە دەکەیتە سەبەربەستەکی دەنگدانەوەکەی خۆمان دەبیستین بە توندێکی کەم دەبیستین هۆکارەکە چییە؟ لەبەر ئەوەی ئەو دەنگە کاتێک دەکەوێتە سەر بەربەستەکی دوورێکی دەبڕێ کە دانەوە یانی دەشگەڕێتەوە کە دەشگەرێتەوە هەمان دووری دەبرێتەوە قوتابی خۆشەویست هەر کاتێک باسی دانەوەی کرد دەنگ دانەوە ئەوە دووریەکەی دەبێتە دوو ئەوەندەی یەکەم جاری هەر کاتێک باسی دانەوەی کرا دووری دەنگەکە دەبێتە دوو ئەوەندەی دووری یەکەم جاری ئەوە کە دووری زیاد بوو توندی دەنگ کەم دەکاتن، کەواتە لەبەرچی پرسیاری هەفتەی پێداچوونەوەی بەشە توندی دەنگی دەنگدانەوە کەمتر دەبێت لە دەنگە بنەڕەتیەکە؟ گۆتمان چونکە دووری توندی دەنگ کەم دەکاتن بە زیادبوونی دووری پەیوەندیان پێچەوانەیە. ئەو تێبینیانەشمان باس کرد توانە بەوا دەپیرێتن توندی بەوا دەسەمە توجا دەپیرێ ئەو ڕووبەری ئەما بەکاری دێنین ڕووبەری گۆیە چونکە دەنگ بە شێوەی بەرەی شەپۆڵی گۆیی بڵاو دەبێتەوە. دەتوانین توندی دەنگ برێن توندی دەنگ یەکسەر ئاڕەکە چۆن بگۆڕێت توندی دەنگ دەکاتە چ هەڵگەڕاوەی ئاڕەکە بە دووجا ئاڕەکەی دووجا دەکەی و هەڵگەڕێنەوە تەقەشی پێدەوە ئەوە گۆڕان لە توندیەکەت لە بۆ دەرەچیتن یاخود دەتوانین پەیوەندێکی لەو شێوازەی دروستکەین هەر کاتێک پەیوەندی دروستکەین توندێکی دابەش توندێکی دەکەین بە کەیف خۆمان بەڵام لەلا بە کەیف خۆمان نییە لەبەر چ لەبەر ئەوەی توندی دەنگ پێچەوانەیە لەگەڵ دووجای دووری I two لەسەرەوە بی R دووەکە لە ژێرەوەیە بەڵام لەگەڵ دووجای دووری پێچەوانەیە I one ەکە لە ژێرەوە دانا R one ەکە بە دووجا لەسەرەوەیە کە دەکرێت پرسیاریشی پێ هەلکەین. لێراندا لە وزاری زۆر بۆ شێوازاتەوە ئەگەر دووری لە سەرچاوەیەکەوە بێتە سێ ئەوەندەی یەکەم جاری ئەو دەستەواژەی چی داوە دووری لە باری دووەم جار لە خۆی پێمان دەڵێ بووتە سێ ئەوەندەی یەکەم جاری ئەها دووری لە سەرچاوەکە بێتە سێ ئەوەندەی یەکەم جار بە کام کۆڵکە توندی دەنگ دەگۆڕێت چۆن دەگۆڕێت؟ دەبێتە چەند؟ بە کام کۆڵکە دەگۆڕێت؟ ئەوە یانی چ؟ یانی توندی دەنگی دەنگی دووەم جارمان چی لێ بەسەر دێت؟ کەواتە I two پەیوەندەکەی بە پێی I two دەکەم بزانم I two چی لێ بەسەر دێت. دەتوانم بە دوو شێواز ئامادەی بکەم بە شێوازێکیان شێواز توام تام برێم چ I I R ەکە بوویتە چەند؟ بوویتە سێ ئەوەندە I پێچەوانەیە لەگەڵ چ؟ لەگەڵ دووجای دووری دەکاتە یەک لەسەر R ەکەمان بوویتە چەند؟ سێ ئەوەندە سێ دووجا دەکاتە یەک لەسەر نۆ. خۆ دەشکرێ ئەو پەیوەندیە بەکاربێنین بڵێین I two لەسەر I one یەکسانە ئەها دوو لەسەرەوە بی R دوو بە دووجا لە ژێرەوەیە I one لە ژێرەوە بی R one دووجا لەسەرەوەیە دادەنێمەوە I two لەسەر I one یەکسانە R one دووجا وەک خۆی ئەدی R دووجامە دوومان چەندە R ی دوومان دەکاتە سێ ئەوەندەی R ی one ئەها R ی دوو دووجایە لە جیاتی R ی دوو نووسم چ سێ R one ئێستاکە I two لەسەر I one یەکسانە R one دووجا وەک خۆی ئەو دووجا لە بۆ سێیەکەی دەکاتە نۆ لە بۆ R ەکەشە R one دووجا ئەو R one دووجا لەگەڵ R one دووجای کورد بۆوە کەواتە چ ماوە لێکانە یەک ماوە. دوولا دوو نێوەندەکی دەکەین بە پێی I two ی بنووسین کەواتە I two دەکاتە ئەها 9 I two دەکاتێ I one. ئەدی ئەو نۆیە بستەوە بەری هەر بڕێک لە لایەکی هاوکێشە بچێتە تاکە دیکە ژمارەیەک هەڵدەگەڕێتەوە کەواتە I two دەکاتە نۆیە بستەوە بەریتە یەک لەسەر نۆی I one کەواتە بە کام کۆڵکە گۆڕا؟ بە یەک لەسەر نۆ گۆڕا. زانا I two ەکە کەمی دەکاتن چکو R زیادکە توندی دەنگ کەم دەکاتن. بە هەمان شێوە بە پێچەوانەی داواکاری گەر شیکاری بکەین ئەو جاریان دەڵێن چێ؟ دەڵێن بۆ ئەوەی توندی دەنگێکی دیاریکراو بە کۆلکەی یەک لەسەر سێ بگۆڕێت ئەو جارە دەڵێت چێ؟ توندی دەنگەکە توندی دەنگی دووەممان بەو بڕی گۆڕای یەک لەسەر سێی توندی دەنگی یەکەم جارە ئا توندی دەنگێک بە کۆلکەی بگۆڕێتن یعنی توندی دەنگی دووەم جار بووتە یەک لەسەر سێی توندی دەنگی یەکەم جار. ئایا دووری لە سەرچاوەکە پێویستە بە چ کۆلکەیەک بگۆڕێت؟ ئایا دووریەکە چۆن دەگۆڕێتن یعنی R لە باری دووەم جار دەبێتە چەند؟ کەواتە کە پەیوەندیەکەی دیسان دەنووسمەوە ئەو جار دەنووسم I one لەسەر I two. غەڵەت نییە؟ نەخێر غەڵەت نییە، بەڵام نابی لەولایە غەڵەتی بکەم بە کەیف خۆ لەولایە کامیان لەسەر کامیان، بەڵام لەولایە ئەگە I one ی لەسەرەوە بیتن دەبی R one دووجا لە ژێرەوە بیتن، I two لە ژێرەوە بی دەبی R دوو دووجا لە سەرەوە بیتن. دانانەوەکەی دەکەم. توندی دەنگی یەکەم جارەکەی وەکی خۆی. توندی دەنگی دووەم جارمان چەندە؟ ئەها لە جیاتی توندی دەنگی دووەم دەنووسم چ؟ یەک لەسەر سێی توندی دەنگی یەکەم جاری. لەولایە چمان دەوێ؟ R دوو دووجا لەسەر R one دووجا. ئەو I one ە لەگەر ئەو I one ەی کورت بۆوە ئەو یەک لەسەر سێ بێتە سەرەوە هەڵدەگەرێتەوە دیتە سێ یەکسانە R دوو دووجا لەسەر R one دووجا هەموو هەنگاوی بریکاری نەو ئاسانە ئەو دووجا لابم دەبی ڕەگی دووجا هەر لە هاوکێشەکەی وەرگرم ها ڕەگی دووجا ڕەگ ئەو دووجا لەگەر ڕەگەکەی دەڕوا ئەو دووجا لەگەر ڕەگەکەی دەڕوا کەواتە ئەو لایە چ ماوە؟ ڕەگی سێ ماوە یەکسانە بە چی؟ بە R دوو لەسەر R one ئەوە ژێرەکە یەکە دوولا دوو ناوەندەکی دەکەم کەواتە R ی دووەم دەکاتە ڕەگی سێ ئەوەندەی R ی یەکەم کەواتە بە کام کۆلکە دەگۆڕێ؟ بە ڕەگی سێ دەگۆڕێتن. قوتابیانی خۆشەویست لە پێشتر دەنگەکان دەمانگۆ چێ دەنگەکان دەنگی بیستراومان هەیە خوار بیستنمان هەیە سەرو بیستراومان هەیە ئەمە ڕادەی بیستن لە گوێی مرۆڤی ئاساییدا بەندە لەسەر لەرەلەر. دەمانگۆ دەنگە بیستراوەکان چنە؟ ئەو دەنگانەنە کە لەرەلەرەکانیان لە نێوان چەندایە 20 هێرتز تاوەکو 20,000 هێرتز. ئایا تەنها لەرەلەر بەسە لە بۆ دەنگ بیستێتن؟ نەخێر. دەبی ئەو دەنگە توندیەکەشی توندێکی دیاریکراو بی تاوەکو بیستێتن. کەواتە ڕادەی بیستن تەنها لەسەر لەرەلەری بەند نییە، بەڵکو بەندە لەسەر لەرەلەر و توندی دەنگەکە. ئایا کامە دەنگەکە لە چ مەدایەکیدا بی، لە چ توندێکیدا بیت تاوەکو بیستێتن؟ توندی ئەو دەنگانەی کە دەبیسترێتن دەکەوێتە نێوان چ؟ دەکەوێتە نێوان دەتوان ناقس 12 توندی دەنگ گوتمان یەکەی پێوانەکە چییە؟ وات لەسەر مەتر دووجا تاوەکو یەک وات لەسەر مەتر دووجا. ئایا کامە ژمارە زیاترە؟ ئەوە توندیەکی زۆری هەیە توندی یەک وات لەسەر مەتر دووجا. ئەدی ئەویان چەندە؟ دەتوان بەڵام ناقس 12 ئەوە توندیەکەی کەمە. کەواتە توندی ئەو دەنگانەی کە دەبیستێ دەکەوێتە نێوان چ؟ دەتوان ناقس 12 تاوەکو یەک وات لەسەر مەتر دووجا. ئەوە پێی دەڵێن چ؟ ئەوە پێی دەڵێن توندی دەنگ بە دەتوان ناقس 12 وا لەسەر مەتر دووجا پێی دەڵێن توندی دەنگ لە لێواری بیستن. لێواری بیستن یانی چ؟ یانی لەوەی کەمتر نابیستێتن. توندیەکەی کەمە، کەواتە دەتوانم بێم چ؟ توندی دەنگ لە لێواری بیستن زۆر جاران بە I naught یش هێما دەکەین. I naught یش هێما دەکەین ئاسایە. I naught واتە چ؟ واتە توندی دەنگ لە لێواری بیستن. کام لەمانە توندی دەنگە لە لێواری بیستن؟ دەتوان ناقس 12 وا دەستم بجا. کەواتە چۆن وەسفی دەکەم؟ کزترین توندی دەنگە، کەمترین توندی دەنگە، نزمترین توندی دەنگە کە گوێی مرۆڤ بەرگەی دەگرێتن. ئەوە توندێک لە لێواری بیستن. ئەوە توندیەکەی زۆرە، ئەوە پێی دەڵێن چ؟ توندی دەنگ لە لێواری ئازار. لێواری ئازارە، لە ڕۆخی ئازاریە، یەعنی لەوەی زیاتر دەست بەجێ ئازار بە پەردەی گوێمان دەگەینتن. کەواتە بەرزترین توندی دەنگە کە گوێ مرۆڤ بەرگەی دەگرێتن کە نرخکەی یەک وا لە سەمەت و جایە. هاتیتەوە بابە گیان. کام لەمانە توندی دەنگە لە لێواری ئازار یەک وا لەسەر مەتر دووجایە؟ لەبەر چ پێی دەڵێن لێواری ئازار گوتمان؟ چونکە لەو بڕەی زیاتر ڕاستەوخۆ ئازار بە پەردەی گوێمان دەگەیەنێت. مۆسیقاژەنەکانیش جاری وایە کە ئاوازێکی دەنژەنن، کۆنسێرتێکی دەکاتن، داخەری گوێ لە گوێیان دەکەن. هۆکارەکەی چییە؟ بۆچی داخەری گوێ لە گوێیان دەکەن لە کاتی کەکردنەکەیان؟ بۆ ئەوەی ئەو دەنگانەی کە لە لێواری ئازارن ئازار پەردەی گوێیان نەگەیەنتن ئا چونکە بیستنی ئەو دەنگانەی کە لە سەری لێواری ئازارن زیانێکی دەست بەجێ بە پەردەی گوێیان دەگەینتن. جاری وایە دەنگەکمان هەیە توندیەکەشی کەمە بەڵام ئازار بە پەردەی گوێی دەگەینتن. پرسیار لە بۆ دەبێتەوە چ کاتێک دەنگێک توندیەکەشی کەم بێتن ئازار پەردەی گوێی دەگەێتن؟ ئەگەر هاتوو دەنگەکە بەردەوام بکەوێتە سەر گوێت. بۆ نمونە بۆ نمونە منداڵێک تێیە توندی دەنگەکەی زۆر نییە ئەو منداڵە سەعاتەک دوو سەعات سێ سەعات چوار سەعات بەردەوام لەسەر یەک دەگریەتن ئەتو چ دەکاتن؟ ئازارت بە پەردەی گوێ دەگەینتن چونکە بەردەوام دەکەوێتە سەر گوێت یاخود زیکە زیکەکمان هەیە ئی پانکەکی جاری وایە کەسەکەی دەرێ وەڵا ئازارم پێ دەگاتن با بیکوژێینەوە گەرمامی باشترە نەک ئەو زیکە زیکە ئازارم ژانەسەری پێ دەگرم یانی ئازارت بە پەردەی گوێ گەیاند هۆکار چیە خۆ توندیەکەی زۆر نییە بەڵام بەردەوام دەکەوێتە سەر پەردەی گوێت کەواتە کاتێک بیستنی ئەو دەنگانەی کە توندیشان نزمە بەڵام چ کاتێک بە بەردەوام بکەونە سەر گوێت لەوانەیە زیان بە گوێت بگەێنیتن. ئەو وێنەیەمان هەیە ئەو وێنەیە بە هەندێک وەسی بکەین ئەو وێنەیە دەڵێن چێ لەو وێنەیەدا کە ها چ دەستگەچێ بیستین لە نێوان لەرە لەردایە و لە نێوان توندی دەنگدایە کامە لە لەر دەبیستین ئەو لەرە لەرانەی 20 تاوەکو 20 هەزار هێرتز ئەدی کامە توندی ئەو توندیانەی دەتوان ناقس 12 تاوەکو یەک یەک جان توان ناقس سفر دەتوان ناقس سفر یعنی یەک دەبیستین ئەها هەتا 20 هەزار هێرتزی لە لەرەکە تاوەکو 20 هەزار هێرتزی کەواتە وێنەکە لە نێوان لە لەر توندی دەنگدایە لە وێنەکەدا چمان لە بۆ دەردەکەوێتن ئەو لەرلەرانای لە 50 هێرتزی کەمترن ئەها ئەوە 50 هێرتز لێرە 50 هێرتزە ئەوە لە لەرەکە 50 هێرتزە ئەگە دەنگەک لە 50 هێرتزی بچووکتر بیتن ئەوە پێویستە توندیەکەی ئەها هەتا لە بۆ سەرەوە بچین توندی دەنگ زیاد دەکا پێویستە توندیەکەی زۆر بێت تا ببیسترێتن و هەروەها ئەو لەرەلەرانەش ئەوە 10,000 بزان 10,000 ئەوە لە 10,000 بەڵام لە 10,000 زیاتر ها لە 10,000 زیاتر ئەوە پێویستە توندیەکەی زۆر بیتن هەتاوەکو ببیستێت لە 10,000 زیاتر چیە؟ یعنی ئەو مەسافەیە تقریبا 12,000 دانراوە کەواتە ئەو دەنگانەی کە زیاترن لە 12,000 پێویستە بە توندیەکی زۆر هەیە هەتاوەکو ببیستێتن. ئەو دەنگانەی کە هەزار هێرتزن لە توندی چەند دەبیستێتن ها توندی دەتوان ناقس 12 بەڵام ئەو دەنگانەی کە بە نزیکەی 3300ن بزان لە دەتوان ناقس 12 کەمتر لە توندیە نزمەکانیش دەبیستێتن ئەوە پێیان دەڵێن باشترین بیستن پێیان دەڵێن باشترین بیستن کەواتە ئەو دەنگانەی کە ئەوە دوو هەزارە ئەوە پێنج هەزارە ئەو مەسافەیە بە چەند دانرایە بە 3300 دانرایە کەواتە ئەو دەنگانەی کە لەرە لەرەکانی لە 3300 یا لە توندی دەتوان ناقس دوازەش دەتوانرێن ببیسترێتن. بەوەشمان دەگۆت لێواری بیستن، بە یەکەکەشمان دەگۆت لێواری ئازار. لە کاتی شیکارکردنی پرسیاردا لەسەر توندی دەنگ تەمەشاکە. توندی ئەو شەپۆڵە دەنگیانە چەندە کە لە ڕادیۆیەکەوە دەرەچیتن؟ داواکاریەکە چیە؟ توندی شەپۆڵە دەنگیەکان چەندە؟ I داوا کراوە. ماوەی 3.2 مەتر، R ەکەمان 3.2 مەترە. ئەگەر توانای بەرهەم هاتوو لە ڕادیۆیەکەوە توانایەکەمان 20 وات بێتن. دەرێن توندی دەکاتە توانا. ئایا ڕووبەرەکەم بە ئازریە؟ نەخێر. کەواتە پێویست ناکا ڕووبەرەکەی دانێم و یەکسەر دەرێم چ چوار pi R دووجا. توانایەکەمان بیستە، یەکە گۆڕین تێدا نییە. چوار pi ەکەمان 3.14 ە و R ەکەشمان 3.2، تەنها R ەکە دووجایە. لە بۆمان دەرەچیتن 0.16 توندیمان دۆستەوە وات لەسە مەتر دووجا. بە هەمان شێوە لێرەش پرسیارمان هەیە دەڵێن چێ توانای بەرهەماتوو ئەو ژمارەیەک لە ئامێرمان هەیە، ژمارەی ئامێرەکان 75 ئامێری مۆسیقایی لە کۆنسێرتێکی دابنێ دەژەندرێتن، بە هەر 75ان تواناکەیان 70 واتە. توندی ئەو شەپۆڵە دەنگیانە یانی توندی هەموو ئامێرەکان بەیەکەوە چەندە کە گوێگرێک لە کۆنسێرتەکەی دانیشتیە لە دووری 25 مەتر لە ئامێرەکانەوە، دووریەکە R ەکەشی دایتەمە هەمان شێوازی هەلکردنە، ئایا توندی شەپۆڵە دەنگیەکان چەندە؟ دەڵێن توندی دەکاتە توانا، دیسان مادام R دراوە دەرێم چوار pi R دووجا دادەنێمەوە، تواناکەمان 70ە، چوار pi ەکەمان 3.14، R ەکەمان 25ە بەڵام دووجا، کەوانەکی لە بۆ ژێرە دەکەین و ئەوە توندیەکەمان لە بۆ دەردەچیتن. لە بۆمان دەرەچیتن توندیەکە یەک پۆ 8.91 جارانی دەتوان ناقس سێ، ئەوە لێک بدەین دابش ژێرکەین 8.91 جاران توان ناقس سێ، توانامان دۆستەوە بۆ وات لەسەر مەتر دووجا. ئەو جاران داواکاری گۆڕاوە لە پرسیارەکەی دەڵێن چ؟ ئەگەر توندی دەنگی کەسێک، ئەو جارە توندی دەنگەکەی دایتەمە ئی کەسێکی 4.6 جاران توان ناقس حەفت وات لەسەر مەتر جایە، لەو دووریەیدا تواناکەی چەندە؟ لەو دووریەیدا تواناکەی چەندە؟ دەرێن توندی دەکاتە توانا نارم لەسەر ڕووبەر، چونکە ڕووبەرەکەم بە ئازن یەکسەر دەشکێنم چوار pi R دووجا. توانایەکە دەکاتە چ؟ دولا دوو ناوەندێکی بکەین، دولا دوو ناوەندێک یەک جاران توانا دەکاتە توانا دەکاتە توندی جارانی چوار pi R دووجا. توندیەکەمان هەیە 4.6 جارانی دەتوان ناقس 70 جارانی چوار pi ەکەمان 3.14 جارانی R ەکەشمان دووە دوو دووجا، کەواتە لە بۆمان دەرەچیتن توانایەکەمان لە بۆ دەرەچیتن 2.3 جاران دەتوان ناقس 5 وات. دەکرێت بە کیلۆوات داتێ دابەشی دەتوان سێ دەکەم و ئەو کات دەبێتە 3.2 جاران توان ناقس 2 کیلۆ وات. بۆ شێوازەش دەبیت عەفوەن دە سێ 2.3 جاران توان ناقس 8 کیلۆوات ئەگەر بە کیلۆوات بداتێ ئاساییە پێشگر زیادکردن دابەش. ئەو دوو پرسیارەشمان هەیە لە پێداچوونەوەی هەڵسەنگاندی بەشە پرسیاری 14 و 15ەیە دەرێ چەندجارکی لە وەزاری هاتینەوە دەڵێت ئەو توانای دەنگی دەکەێتە سەر پەردەی گوێ چەندە توانا چەندە لە لێواری ئازاردا لێواری ئازار ئەوە توندی دەنکەی دایە لە لێواری ئازار وە لە پرسیارەکەش دەقەکی داوە دەرێ ئەگەر هاتوو ڕووبەری گوێی مرۆڤ بە نزیکەی پێنج جاران دەتوان ناقس پێنج مەتر دووجا بێ، ڕووبەرەکەی بە ئازری داوە لە پرسیارەکەی. کەواتە دەڵێم چ؟ دەڵێم توندی دەکاتە توانا لەسەر ڕووبەر. بەپێی توانای بنووسم کە داوا کراوە توانا دەکاتە توندی جاران ڕووبەر. کەواتە توندیەکە یەکە جارانی ڕووبەرەکەشمان پێنج جاران دەتوان ناقس پێنجە. فەرقی ئەو پرسیارەکە پرسیارەکان پێشوو چ بوو لێکوانە؟ لە جیاتی ئەوەی R مان هەبیتن ڕووبەرەکە بە عازیە کەواتە ئەمە ئەو یاسایە دەنووسم کە ڕووبەرەکە تێدایە. دەکاتە چەند؟ دەکاتە 5 جارانی دەتوان ناقس 5 ئەوە بۆ وات یەک جار ئەو ژمارە دەکاتەوە ژمارەیە. لە پرسیاری 15 هەر هەمان ڕووبەر دەڵێ ئەو جار ئەگەر توندی دەنگەکەمان ئەها دەڵێ توانای دەنگەکەی بدۆزەرەوە ئەگەر توندی دەنگەکەمان یەک جاران دەتوان ناقس 12 بیتن واتە لە لێواری بیستندا بیدۆزەرەوە کەواتە تەنها لێکوانە دیسان کە توانا دەکاتە توندی جاران ڕووبەر توندیەکە ئەو جارە دەرێ یەک جاران دەتوان ناقس دوازدەیە و ڕووبەرەکەشمان ڕووبەری گوێی مرۆڤ بە نزیکەیی دەکاتە پێنج جاران دەتوان ناقس پێنج. یەک جاران پێنج هەر دەکاتە پێنج، توانەکانیش جاران کەین دەکاتە دەتوان ناقس 17 وات. ئەوە توانایەکەشمان دۆزیوە. بەهیوام سوودێکم بە ئێوەی بەڕێز و خۆشەویست گەیاندبێت.